دەم باش ئیرۆ ئەمێ بەحسا 5 تیپێن نو بکەن کام دەست پێ بکەن مشک شمک چەم مشکێک لە ماڵا ما هەیە نێرگز پڵنگ شین نێرگز ناوێ گولەکەیە ئۆردەک هۆر ژیژۆ ئۆردەک ئاوێدە سۆبا دکە پرتووک سپی لەپ پرتووک پڕ هێژایە قاز قەلەو بەق قازا من قەلەوە گەلێک سپاس ئەمێ جارێکە دی هەفتوو ببینن